بە پێویستی دەزانم لێرەوە بەم جۆرە هاوخەمی خۆم و جۆمان لە چەکاکسم بەردەوام بەسپاس ئازادی کوردستان لەگەڵ بنەماڵە شەهیدەکانی ئەو ڕووداوە دڵتەزێنە دەرببڕم و هاوپشتی پارتی ئازادی کوردستان هاوپشتی هەمەلایەنە بۆ هەردوو حیزبی دیموکراتی کوردستان و حیزبی دیموکراتی کوردستانی ئێران دەرببڕم. ئەو بابەتە دەکرێت لە دوو ئاستدا شرۆڤە بکەین. ئاستە گشتیەکەی بە بڕوای من ئەوە پەیامێکە بۆ نەتەوەی کورد لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، نەک تەنیا پارچەیەکی کوردستان یان حیزبێکی سیاسی یا چەند حیزبێک، وە بە دیاریکراویش پەیامێکە بۆ هەرێمی کوردستان. ئێمە دەزانین کە لە بەرەبەری هەڵبژاردن داین لە هەرێمی کوردستان، هەروەها هەڵبژاردنی پارلمانی عێراق کراوە و هەتا ئێستا حکوومەت دروست نەکراوە. ئەمە یەکێک لە پەیامەکانی ئەوەیە کە سیاسەت لە هەرێمی کوردستان بۆی نییە یان ناتوانێ لە چوارچێوەی بەرژەوەندیەکانی تاران دەربچێ، و ئەگەر لە چوارچێوەی ئەجەندای سیاسی گشتی ئێران لە عێراقدا دەربچێ، ئەوە بە موشەکە دوورهاوێژەکانمان ڕفتارتان لەگەڵ دەکەین. مەسجی تایبەتیش بۆ هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان ئەوەیەکە ئێمە دەزانین شاهیدی وەرزێک لە بوژانەوەی خەباتی سیاسی پێشمەرگانەین لە ڕۆژهەڵاتی کوردستان، و ئەمە لە هەناوی هەلومەرزێکی سیاسی نێودەوڵەتی تازەدا سەبارەت بە ئێران ڕوودەدا. ئێمە شاهیدی ئەو گوشارانە هەین کە کۆمەلگای نێودەوڵەتی یان بە شێوەی دیاریکراوتر ئەمریکا لەسەر ئێران پێشی هێناوە و ئەوە دەرهاویشتەی دەبێت. لێرەدا لە کاوانێکدا باس بکەم کە باز لە سیاسەتی نێودەوڵەتی یا لە سیاسەتی ئەمریکا دەکەم بەرامبەر ئێران، کەس پێی وانە بێ مانای ئەم قسەی من پشتبەستنە بە ئەمریکا یا دەوڵەتێکی دیکە. بزووتنەوەی کورد وەختی یەکسەری هەڵداوە کە هەموو جنسی هێزەکان پاڵپشتی داگیرکەرانی کوردستان بوون، بەڵام کورد لە خەباتی ڕزگاری خوازی وازی نەهێناوە. بەڵام لە جیهانی ئەو ڕۆدا هەموو شتەکان پێکەوە بەستراوەتەوە. کاتێکە دەوڵەتێکی وەکو ئەمریکا ناکۆچیەکانی لەگەڵ ئێران دەگاتە شەڕێکی ئابووری بەهێز، بێگومان ئەمە دەرهاویشتە و دەرەنجامی دەبێت. بۆی ئەگەر کورتی بکەمەوە، ئەمە ئەم موشک بارانە مەسجیەکە بۆ نەتەوەی کورد کە کورد لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لەوە زیاتر لە نەتوانێت بەرەو ئازادی بەرەو بەدەستەوە گرتنی چارەنووسی خۆی هەنگاوەڵگرێتەوە. ئێمە هەمومان لە بیرمانە 27 ساڵ لەمەو پێش بە گۆڕانکاری لە سیستمی سیاسی جیهانی و هاتنە گۆڕەی گلۆبالیزەیشن هەلومەرجێک خوڵقا کە کورد لە باشووری کوردستان کیانێکی سیاسی بۆ خۆی دابمەزرێنێ، و هەروەها بزووتنەوەی کورد لە پارچەکانی دیکەی کوردستان گەشانەوە و بوژانەوە و دەستکەوتی گەوریان بەدەستێنا. ئێستا جمهوری ئیسلامی یان بە شێوەیەکی گشتی بڵێم دەوڵەتی ئێران دەیەوێ بەرامبەر بەرەو پێشچوونی دۆزی کورد لە ئاستە گشتیەکەیدا چ لە ئاستەکسێن. بەڵام مەبەستمە پرسیاری ئەوە بکەم، یانەوەیکە لە کاکمان سۆرم کرد پێشی دەخەم، خۆ زۆر جار گلەییتان لێ دەکەن کۆماری ئیسلامی کوردستان مەترسی یان ترسی لە کام بەرەو پێشچوونەی خەباتی هێزە کوردیەکان هەیە لە ڕۆژهەڵاتی کوردستان. دەوترێ ئەوەندە ناکۆکن نەتانتوانی و وەکو پێویست ئەو دۆخی ئێستای ئێران استقلال بکەن بۆ ئەوەی کار و چالاکیەکانتان فراوان بکەن یان بتوانن ڕێخستنەکانتان بەهێز بکەن، فشارێکی زۆرتر و زیاتر لەسەر کۆماری ئیسلامی ئێران دروست بکەن. قۆمەیەکێکە ڕەخنەکان یان یەکێکە لەو ڕەخنانەی لە ئێوە و مانان دەگیری وەکو هێزە کوردەکانی ڕۆژهەڵات، کەواتە ترسی کۆماری ئیسلامی ئێران لە چییە؟ بەڵێ بەڵێ، ڕاستە ئەم گلەیە لە جێی خۆیەتی و واقعیەتێکە کە هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان نەیانتوانی و ببنە هێزێکی هاندەر و بزووتنەوەیەکی پانوبەرین ڕێک بخەن و سەرکردایەتی بکەن.
بلام هر کام لجی خویدا لعاستی خویدا بپیتوانای خوی هیزن بلام هیزی پراکندن بلام استعدادی او هیا اگری او هیا که بالقوا ام هیزا لیک دابرا و پراکندانه بتوانن ببن به هیزی گورو یک گرتو کاریگر هیزکان خویان گرفتن هیزکان خویان گرفتن یان کماری اسلامی ایران توانیمتی باش لو یاری دابراو بکا نهیله اومانان یان او هیز کردیانه خواهن گوتارکی یک گرتو بن خواهن گوتارکی به هیز بن چون که زور جرده اوتره که کماری اسلامی ایران همیشه یک اگل سیاستکانی دستخستن نو هیز اپوزیسیونکانه با پرشو بلاو کردن یان بلام خوب و ایو خراپا اگر ایران لما دا ناجح بو بی بله من واتی ناگم که او ایران هو کاری پرشو بلاوی ام پرشو بلاوی ها لای کرد، لای مروی کرد، لای تاچی کرد و سیاست مداری کرد شده چی تاریخیه که با کول معنوه و هاتوه رنگ از بکری از شروعی بو بکری که بو چی تاچی کرد، انسانی کرد میلی بو یک گرتنو یک بونو مرکزیت کما اما بابتی که لیک ولروان دتوانن لسری راب وستن اگر اما است به تنیا پرسیار که او به کبوچی هزه کردی کن نیان توانی و تا استیک بگرن با ولامی که کرد پیم بلای چیم پیدالی حزب کان خویم بر پرسیار جواب کی من اویا جواب کی من اویا جواب کی من اویا تنیا یک آمانت و یک پروژه دتوانی هزه کردی کن یک بخاو هزی ملتی کردی کن اویش آمانجی سربخوی و به دولت بونه کاتی کرد یعنی هیزی سیاسی کرد یا بزوتنوی سیاسی کرد لرگای سربخوی و به دولت بون لابده یعنی نیکات آمانجی خوی جورها ایدولوژیا و سیاست و پروژه سیاسی دیتا گوره بای من پیموایا ایما باو مرزد توانین او روی یک گرتو بین بیانی یک گرتوی بپاریزین ولداهاتوش را ببین خوانی کیانی اکی سیاسی که هر خو من لبریه چی حال نوشینین وکو نمونه ایلی ایوه نک حال وشاندون بلکو پروسکل یک ترازاندن دبیه ایمه همو من لسر ریبازی سر بخویی و به دولت بونی کردستان او ببیه گفتمان و دیسکورسی سیاسی ایمه خواتا او آمان جی همو حزب کردکانی روشلاب نیا بوی ایمه یعن بوی حزب کردکانی روشلاب نیا انتوانی و یک بگرن من بختانیان بو ناکم اگر بلم آمانجی همویان نیا آمانجی راگی اندراو برنامه سیاسی هر حزبی چی روشلاتی کردستان دیاره حزبی چی اکو پارتی آزادی کردستان بپانه و دلی ای هاوار ملیتی کرد لچوارچیوی او دولتانه دا که کردستانیان داجی کردو کرد به هیچ ناگا و نابیته هیچ او تو لباشوری کردستان دوای 26 سال شوی رفراندوم اپید کرد با سرطایی ترین مافی خود که بلی چیم دوی بلا هم لشکر کشیان لیه کردی نک دولته دو دولت لشکر کشیان لیه کردی دولتانی اقلیمی لسرطا و پیمانیتیان دروس کرد و دولتانی زلهیزیش پجیری کردن بایا هیچ شتیک بیج گل سر بخوی و به دولت بود نتوانی دلنیایی به تاچی کرد و با خلچی کردستان بدات با کوپارتی آزادی کردستان بلام پشجیری پروژه یک نکن با آزاد کردن یا درست کردنی که یعنی که هاوشیوی باشور لروشالاتی کردستان خواه مش رخنه که کل ایو دا جیره دا و چه حتا لبر ولا تان با هزکی سیاسی تبنی پروژه ریفراندوم دکن لباشور دادنا رنگ کودنگی هزک کردیکان ضرورتر بی با درست کردنی که یعنی که هاوشیوی باشور لروشالات دواتر ولامد روشلاتی کردستان لوانه ناوندی هاوکاری حزب سیاسی کانی کردستان و هر واحد حزب چپکان حزب اصیل کان بله حزب عادیش هیا هیا حزب هیا که یه مهیچ پیوندی من لگل یعنی مثلا لگل پارتی آزادی او حزب کاکسینی یزدان پنه یه مهیچ پیوندی که من نه ایان ناسی نه ازانین به پیرو به حزب اصیلیش یا نازانن
نالین حزب نین بو خویان دتوان بو خویان بلن حزب بلام ایما او قسانه کلیمان بیسوه لباز کنفرانسی که پیمان وای ناتوانی دقل حزبی لو چشن بو پیرو پروگرامو که هیانا و پیان وای تنیا کدوستان ملکی خلکی کدوستانو هیچ کسی اکتر ناتوانی لو خاکا ببیدا قصو باسی که کپارا که من خوم لشاری استقوم للایان یکی لنونران یعنی و که پولاینان و ازاده لکنفرانسی که بیستم ایما ناتوانی دقل حزبی آوا هاوکاری و دانشتن من بید و قطعیه مادام که سیاستیان آوابه مادام که منشو روشیان آوابه بویا تأکیدم کل سر ناواندی هاوکاری ایما هم لگل ناواندی هاوکاری حزب سیاسیکانی کردستان واردی گفتگو مذاکره بوین تکبتک وکو حزبکان و هر و ها لگل حزب چپو سوسیالیستکانی فعال صحنه سیاستی کردستانا و پرسیاری پیشو تان اوابو که چون ایوا پشتیوانی لر رفراندومی باشوری کردستان دکن بلام یکی کلو رخنانی لیتان دا جیده حتما تمن پروژه تان نیا بله اگر زنابت اشنایتی لگل سیاست و حلو استکانی پارتی آزادی کردستان هبه پارتی آزادی کردستان حلگری پروژه رفراندوم لر وشالاتی کردستان و ایما پی منوایا او ما فی چی روای تاچی کرده یعنی لزیاتی اوی حزب سیاسی رگا چاری بسرداب سپینه و لزیاتی خلق بریار بدا که خلق چی دوی حزب سیاسی دبی خبات بکا بو پی کنانی او هلو مرجا که تاککانی خلچی روشالاتی کردستان لرفراندوم یک دا دنگ بچارنوسی خویان بدن چارنوسی سیاسی خویان دیاری بکن او ما فی چی روایه، ما فی چی قانونیه لچوارچیوی پرنسیپ و یاسانی و دولتیکان دا گنجه و هر وها دیموکراتیک ترین شکلی دیموکراسیه ام من دلنیام لرفراندومی چی وها دا هر وکو لباشوری کردستان نزیکی بتواوی خلچی اولاتا نودو حود لصد دنجی بلی پیدا با سربخوی کردستان خلچی روشالاتی کردستانیش او دکت بویا ایما برگ ناکوچی من یعن جیعوازی من لگل دوستان لو دایکا دوستانی ایما لروشالاتی کردستان دین دیاری دکن بو خلچی روشالاتی کردستان کچیان دوی دلین ایما سیستمی چی فیدرالی من دوی یعن اوتونومی من دوی آسایی استراتیجی چی وا لگل استراتیجی پارتی آزادی کردستان نتوانه حیوته و پیکه وکا بروای به فیدرالیزم و اوتونومی و مانه و لچوارسیوی دولتی داجیر کری ایران دانیا بروای به ونیه که خباتی کرد با دیموکراتیزه کردنی دولتی داجیر کر بید کواته چار چیه؟ چار اویه لسر پرنسیپی چی زور ساده پیکه و اتفاق کن اویش خبات با ما فی دیاری کردنی چار نوسی سیاسی لرگه رفراندومشی آزاده و همو کس دتوانه لسر او پرنسیپه یک بگرید اوی اتونومی خوازه دتوانه بجدار بی اوی حکومتی کریکاری دوی دتوانه تیدا بجدار بی زور باشه تاکسه لبر اوی مبسمه که استقلال بکم لسر هلوست حکومتی ریمی کردستان و حزب کردکانی باشور پتانوه لأستی پیویز دابو دزانی با اما لسر شتک ساغ بینه و که ملتی به دولت صغیره هتی و قانونی نیو دولتی و جهانی او رو یو این و ریخ راوکانی او ملتانه دا پاریزن که خواهنی دولت و سربخوایی سرورین کرد خواهن سرورینی خواهن دولت نیه کردی باشور خواهن دولت و سرورین نیه اما نازانم چگلی لحکومتی هرمی کردستان بکن بلم تو بوانه که خواه او حکومت دولت نیه او من سند خون پیدا پاریز ری ایش اون ده خوی پیدا پاریز ری بلام کیانه کی هی بویا یعنی چیشکا بتوانه قصه جدی بکا لسر بابت کیوا و دوستایتی باشیشی هی لگل کمار اسلامی ایرانا رنگ بتوانه باشتر یعن دوستانه اگر هرشش نبه پیامی واضح بگینه ونیا من واتی ناگم که او پیوندی چی دوستانه بیت او پیوندی که لروی ناچاریه و تاران چی دنیره بو هرمی کردستان تاران بمب دنیاره شیشه و تریاک دنیاره تروریزم دنیاره سیاستی آجا و جیغی و
دجبری هێز سیاسیەکانی کوردستان توی دەچێنێ ئاوی دەدا بەهێزی دەکات بۆیە ئەوە سیاسەتی دۆستانە نیە ئەوە ناچاریە کە لە ئاکامی نەبوونی دەوڵەت و سەروەریدا کوردستان خراپی کردووە وەختێک نوێنەرایەتی هەیە لە کۆماری ئیسلامی ئێران و دۆستایەتی باش هەیە لە نێوان هەرێمی کوردستان و کۆماری ئیسلامی ئێراندا حزبە کوردەکان نوێنەرایەتیان هەیە لە کۆماری ئیسلامی ئێران من ئەوە بە پەیوەندی دۆستانە نازانم ئەوە لەو پەیوەندیەتە ئەوە زیاتر ئێرانە خۆی فەرز کردووە و کەمتر بەرژەمەندیەکانی هەرێمی کوردستان دەبیندرێتەوە حتا لە مەوزوعی ڕووداوی دوێنێدا نوێنەری حکوومەتی هەرێمی کوردستان لە تاران چی کوتووە نوێنەری حکوومەتی هەرێمی کوردستان لە تاران بەداخەوە پاساڵ دێنێتەوە بۆ ڕووداوە بەڵام دەزانی ڕخنەی من لە بڕێک ئەدەبیاتی ڕاگەیەندراوەکەی حکوومەتە بۆ نمونە تەأکیدکردنەوە لەوەی کە بە خەباتی چەکداری و بە فران و شتی وا هیچ ناکرێت ئەگەر تۆزێک لەوانە بیر بکەینەوە بە پێچەوانەوە ئەگەر کورد هێزێکی سەربازی بە هێز و تۆکمەی ببایە چۆن هیچی پێ ناکرێ ئەی حکوومەتی هەرێمی کوردستان و ئەم کیانە سیاسیە بەچی هەستایەوە سەر پێ ئەگەر شەڕی قارەمانانەی پردێ و دەست و چەکی پێشمەرگە نەبوو لە پردێ و لە سحێلا کەواتە نەخێر من پێم وایە کورد دەبێت دەستی بە بەهێزترین چەک ڕابگات و خۆی پرچەک بکا بۆ ئەوەی کە حیات و مانی خۆی درێژە پێ بدات زۆر سپاس دەکەم کاک حسن بەڵام ئەوەندەی بۆ خەڵک دەگەڕێتەوە خەڵک ملتەزیم نییە بە بڕەشتێک بە بڕێشتی دیپلۆماسی حەق وایە ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی و خەڵکی باشووری کوردستان هێمنانە بتوانن دەورێکی گرنگ بژێڕن لەوەی کە دووبارە نەبێتەوە ئەو دەست درێژی و تاوانە